إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه. من مەلا تارق خەمەوەندیم لە خەڵکی طبعا کفری لە کوردستانی عێراق. ئەویش بابامە کە دانیشتۆ بەرامبرم، بابام حاجی عەزیزە. کاتی خۆی خەوێکی بینیوە، خەوەکەی ڕاستی زۆر سەر سوڕهێنەر بووم. چەند جارێ بۆی باس کردووە، من زۆر پێی معجب بووم و حەزم کرد ئەمڕۆ ئینشاءڵڵا تەسجیلی بکەین، بەڵکو ئینشاءڵڵا ئێوەیش ئیسفادەی لێ بکەن و بڵاوێکەینەوە تا خەڵکانێک کە باوەڕیان زەعیفە زیاتر باوەڕیان بەهێز ببێت و ئینشاءڵڵا بگەڕێنەوە بۆ لای خوای گەورە. ئەوە ئێستا من و حاجی فەریق گەرمیانی کە شاعری مەشهوری شەعبی شاری کفریە، ئەویش لە خزمەتی حاجی عەزیزە دانیشتوین لە ماڵی حاجی عەزیز و مام بورهانی کوڕی کە ئێستا ئەویش دانیشتووە لێراکەوە تا لەسەر جا بابە حاجی تو خەوەکە هەر لە سەرەتاوە بۆمانی باس کە ئینشاءڵڵا بەڵکو مسلمانان سوودی لێ وەرگرن. ئەوەیە وا پێ وتبا ئێستا یەژمەوەی. من بەیانی چون بۆ مێوانی. ئەمجا نەخۆش نەبم. چون بۆ مێوانی قەومێ تر وا لە خەوەکە دیم. چونمە مێوانی لەو لاوە ئێوارە هاتمەوە بۆ ماڵ عەسر جەوەرێ ها لەو لای ئاوا یەکەمانەوە هاتمە بان جەوەرەکە ماڵمان دیارە لە پەڕۆ بی سەیرم کرد دەر ماڵی ئەمە زۆر قەرەباڵخە. یارەبی چیمان لێ قەومیاوە پام هەڵگرت بگەیمە ماڵ بزانی قەرەباڵخە چی لە دەر ماڵی ئەمە گەیمە ماڵ سەیرەکەم ژن ئاواییە و خەڵک ئاوایی گشتی ئەگیرێ و شیوە نەکا و وەک شێت تاوم داوە دەر حەوش وتم ئەرێ ئەمە چییە چییە کورە وتیان جەنازەیە دانریاگە و سێ و چوار قازان ئاو هاوە بان و گەرم کریاگە و هێمان نەیان شۆردووە. چم ئەچمە لای پیاو ئەی حەمکە پیاوەک شتی خزمە و ئەچمە لای یەژم کورە یە کێیە مردووە کورە یە کوژیاوە مردووە چییە کەس ڕاستیم پێ نایەژێ کەس زوانی لای قسەم لێدا ناکا ئەچم بۆ لای ئافرەت ئافرەتەکان گشتی ئامۆژنمە و خاڵۆژنمە و ئەچمە لایان سوئالیان لیەکەم یەک یەک دەستیان ئەگرم کورە یە کێژم بەشکو بۆم بێژم زانێ کێیە مردووە کوژیاوە ئایا مردووە وا باسی ناکەن کورە یە کێیە ئی جەنازە کێیە و بۆ کێ کەس زوانی لە زوانم ناچەرخێ مناڵ مناڵم پاڕەوکە و گشتی ئەچم دەستی مەگەم لە یە کێیە مردووە باسی ناکەن هەستیام وەها مەویست بیم ڕۆیی بۆ تەینا لەو هند وتمە یە من لە ماڵ نەویما ئیە مردووە قاریان یە ماتێ سۆ لە ماڵ نەویمە بۆ یەکەم قاریان یە ماتێ چون کریشکەم کرد زۆر وە مەویستی مەخۆم مەویستی گرت چون دانیشتم سەیریان ئەکەم جەنازەیان دەرکرد و بردیان لە بان تەتە شۆر شۆردیان و تفاقیان دی و کوشتنیان کرد و نازام جەنازە کێ کەس ڕازیم بۆ نایەشت من حە ئەگەر یەم هەیەژم کێ کەس ڕازیم بۆ نایەشت وەڵا گۆڕخانەمان لە تریشان جەنازەیان دوو داریان هاورد و يعني تریشان نزیک کفریە تقریبا تریشان لە بین زەردا و کفریە. بەڵێ بەڵێ. وەڵا قەورسانمان ئەورە بوو دوو داریان هاورد و جەنازەکەیان بەست و نایەنە بار قاتریەکە و خەڵک کەفتە تەکی منیش وە پا وە مەویسێک وە کەس زوانی لە زوانم ناچەرخێ نایەژن بێ نایەژن ئەوەن مەویسم لە حاڵ خۆم نازانم چۆن ئەڕۆمە ڕێوە کەفتمە شوێنیان. کەفتمە شوێنیان لێریان ئەڕۆیم لە رێیش یەک یەک ئەچمە لایان کوڕە مامە یە کێیە مردووە بۆ قسە بۆ من ناکەن من جوابم ناوە زوانی ناچەرخێ گەیمانە تلیشان لە ئاوەکە کردمانە بان ئەوە قەورسانەکە دیارە سێ و چوار دەلام خەڵک چاڵەوخاڵن لە هۆز ئەی قوفە تا قۆرتاسە لە چاڵەوخاڵت بووین لێر ماڵ حەمگەمین میمزامە ئێمە مردومان مردایە لە گومار خەوەرمانە دا وەوان ئەوانیش مردیان مردایە ئەیان ناردە شوێن ئێمە ئەچویمان خەوەرمان داوی پێیان بەخوا قەورەکەی. قەورەکەیان کردو چوار پەنجێکیون لە هۆز قۆرتاس، ئیسا ئەزانم بەعزێکیان لە بیرم ماوە ئەزانم کێ بوو. ڕۆیم چوومانە سەر قەورەکە، پشتی هات وتی خوا خێرتان بنووسێ سەنیان وە، من وتم خوا خێرتان بنووسێ کەس قسەکەمی نەسەن هەم لەوە ئەوەی ترە بەویست. چوومە ئەو دوێوە دیار قەورەکۆ لای سەریەوە دانیشتم. دانیشتم دەی دانیشتم و وتیان بیکەرۆ جەنازەکە بکەرۆ، کردیانەوە و جەنازەیان دەرکرد و دوو کەس هاتە خوارەوە، یەکێ لە پایین پایەوە، یەکێ لە ڕاست ناوقەی. من لە ڕاست سەریەوە چوومە خوارەوە، لە ڕاست ژوور سەریەوە چوومە خوارەوە. چوومە خوارەوە جەنازەمان وەرگرت و دامان هێشت. من زۆر بە زەویم تێپیا، بەرد جا بەردی زۆرە قەورسانەکە، بەردەکە دەرەکەم و فڕێیەوەم دە لە ژێر سەری هین یەکەم لە ڕاست لویتی یەژم با بەردە لە لویتی خەریکم دەزەکەی ژوور سەری هین کفنەکە کەمەوە. ئەلەوە نەختێ فکرم لای خۆم نەما، هەر ئەوە نەمەزانی خەڵکە وتیان یاڵا، نەمزانی چەندێتیان ما. وتی یاڵا، کاتێ سەیرم کرد نە هاوڕێ ما و نە هیچ و تاریف و نیتک. من جەنازە منم و وەڵی ساقی شۆبی وەک ئیسە من تیا جێ ما خەڵک دایە یەکا ڕۆی و زۆر مەویست بی و زۆر خێری زۆرە. ئەگەر یەکێک خۆشەویستێکتان مرد نەختێ دوورۆ کەفتن، دوو سێ هەنگاو بگەڕێنەوە، قەت خێری تەواو لایە من سۆکە ئەی خەمکە قەومە قابلێکێکی نەیەتەوە دوعاخوازیم لێ بکە، دوو دوعای خێرم بۆ بکە، خۆ من جێما وەڵایی چاوم پێیانەوە بی حەتا لە خڕەکەی تلیشان پەرینەوە هاڕەی پای وڵاخەکانیان هات، هەر لێمەوە دیار بوو لە خڕەکە پەرینەوە. ئیتر دڵنیا بی وتم بەخوا هیچی تر بەس. یا ڕەبی ئەو سزا من دیم لەو قەورا زۆر سزاکەی سەختە، زۆر زۆر زۆر. ئیتر لەوە بەر لە گیاندان و ئەمانە هیچ من هەر نەمزانیە مردوومە گیاندان بووە نەخۆشی، هیچ خبرم نەوێ لە هیچی، بەس ئەو سزا سەختە. یا ڕەبی دنیام لێت هاتە یەک خوایە، نە با هەیە نە ڕۆژنایی هەیە، ئەوەنە گەرمە ئەوەنە گەرمە، هەر بەختە دڵم شەق بووە. هە کاتێکم زانی دەی لای قیبلەوە زەلامی هات، ئەوە ئەزانم هات هات کەمێ دووری گرت، ڕاست نەهات بۆ لام، ئەوا وەک بڵاوە قەوما و ڕەت لێ گەڕەکی بوو. گەیە ڕاستم وتی ها ئەحواڵت چۆنە؟ وتم ئەحواڵم وتیا، وتم لەمە سەغڵەتر قەت ناوێ، کورە بۆ خاتر خوا تەگبیرێکم بۆ بکە. جا گوتم ئەحواڵم ماوە، کورە دڵم شەقی برد، کورە سوتیام، کورە ڕۆژنایی نییە، کورە حەی هاوار من لەیرا چی بکەم، خۆ ساغمیش و ساغۆ بیمە وەک جاران، ئەی من لەیرا چی بکەم؟ وتی باشە لە دنیای ڕۆشن نوێژت کرد؟ تەگبیر فکرم کرد و یان دوو ڕۆژە یان دوو ڕۆژ و تاخێک نوێژم کردووە وەهاوە مەویستێک و نەمێرا بێژمی. دوایی وتم بەخوا گەرە بێژمی. وتی ڕاست بڕۆ. وتم وەڵاهی یان دوو ڕۆژە یان دوو ڕۆژ و تاخێکە بەلە مردنەکەم نوێژ نەکرد. ئەویتی بۆ تەواو نەتکرد؟ وتم وەڵاهی نەمزانی وا زووە مرم. ئەوتی بۆچی مردن وەوەیە مردن هەرە بن گوێچکە تا چۆن نەتزانی؟ وتم نەمزانی، من گەنجم و نەمزانی وا زووە مرم. کورە بۆ خاتر خوا تەگبیرەکە. وتی نوێژ ناکەیت و مینەی جێی باشەکەی؟ بەخوا ئەوە شوێنتە. تووڕە بی لەوە نوێژت نەکردی و مینەی شوێن باشەکەی. ڕۆی ڕۆی ها فرەی پێ نەچوو، بەس زۆر ئەو ڕۆی یەکجاری مەویست بی. سەیم کردم هاتوو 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 وتی تو وتە دوو ڕۆژ و تاقێ نوێژم کردووە، لای خوا هیچ گوم ناوێ. سەیر دەفتەرەکەتیان کرد پێنج ڕۆژ نوێژت کردووە، بەلە مردنەکە پێنج ڕۆژ نوێژیان نوێژت کردووە. ئێ وتم جا پێنج ڕۆژ نوێژم کردووە، پێنج ڕۆژ چییە؟ تۆ تۆ دە وتی پێنج ڕۆژ کەمە. وتی دای خوا هیچ گوم ناوێ، فەقەت ئەگەر وتم ئاخر تەگبیرێکم بۆ بکە، من دڵم شەقی بن کورایی هاوار، وتم ڕەحم ڕجایەکم بۆ بکە. وتی نوێژ ناکەیت و مینەی شوێن باشیشەکەی، ئەگەر بتوانی وتی ئەو قەورە بوڕی. ئەلەو ڕاستە بێیتە ئی دیما لەوەی ئەوتی نەختێ ڕۆژناییت بۆ بێ. ئەیوتم باشە وەڵایی ئاها وەڕاستی چ چۆن یا وتم باشە قورنەم هەیە لاوچەم هەیە بێڵم هەیە و من سەرم ناجوورێتەوە شانم ناجوورێتەوە ڕێی جووریانۆم نییە لە دەسم عیشەکانە باشەوە چی بیوڕ وتی کەیف خۆتە دای لێ خۆی لە مەویسی گیان خۆم وتم با بزانم چییە باشیش ئەی گەتک شانمە لێ تون کرد. بەس تەماهی نێ. خوا لێ شەمە تۆ ڕەختن فرە ئیشم کرد. تەماهی نێ. فرە لەوە زۆر سەغڵەت بوو. حە کاتێکم زانی لەو بێهۆشیە وەک کزەیە بای فێنک هاتە لوتمە هاتە لوتمە هێزم دا سەرم پلیاوە سەرم پلیاوە سەرم یا وتم بزانی شوێنە هیچ ئیسفادەی بوێ وا من بای فێنەکە یەکەم بەخوا ئەوەنە ئی چوار پەنجە بنەیتە ناوی ئەوەنە ئەو سەختاییە چاڵ بووە یەک لاویچێکیش ئەوها خۆڵ وردە بەرەو بیوە خوارۆ دی ئینجا لە حەیبەتا ئەوەمە دی سەرم لێ تون کرد لەو سەر لێ تون کردنیشا هەم زۆر هین خوا لێم نەکا کاک وەختێکم زانی لەسەر من دامەزرێ تاقێک یاوە لە تاقەکەوە بەرەو بیمە ئەو دیمە جێی خۆم کرد بەرەو بیمە ئەو دیمە هەرسیامە پا هەرسیامە پا بایە فێرە ئەو بای فێرکەوە ناویا چەرخێکە ئەو با لەوە هاتە ناو قەورەکەوە نەختێ وەها فێنکە و وەها فێنکە و وەها فەریحە و بیم هەرسیامە پا بشێ لێرە دەرم نەکەن ڕۆژ نایە حوجرەیەکە فرە گەورە نییە ڕۆژ نایە ڕۆژ نایە وەک چۆن بەیانان قایم نوێژ هەرسی بۆ نوێژ بازی وەخت نوێژەکەت بڕوا ئاوا ئەوە نە ڕۆژ نایە هەرسیام نوێژ بکەم هینە هەرسیام وا ڕۆژ نابی و فەریحۆ بیم سەیرم کرد لێی دای ئەلەی دای شەماڵۆ سووکێ خانوەکە تاوێرێ سەوز یەک متر پانی و درێژی هەیە. دانریا وەزەیە قوڕین جاران دوو لەباتی مەسینە ئیشیان پێکرد یەکێ لەو وەزەیە لە هاوە بانیوە بە زۆر تینوە پڕی ئاوە ئەی ئاو ڕۆشن سەوزە جوان تێتە خوارەوە قەل ئەی گۆزە وەختە شێت بووم بۆی هەست ناوێرمی بڕۆم ئێژم نەکا هین خۆم نەوێ قاریان بێت هەر سەیریەکەم. سەیرم کرد وەختێکم زانی هەم هاتوو. کابرا. وتی ها ئەحواڵت چۆنە؟ عەینەکەم سایە. ئا هەر ئەوە بەخوا. وتم وەڵاهی لە خوا وەزیاو بێ. لە خوا وەزیاو بێ لە تویش وەزیا خوا لێت وەزیاو کا. ئەو ڕێتە پێم نیشان دا. وەڵاهی لە یە باشترم من لەو تەنانە نەجاتم بی و گەیم وەیرا ئەگەر دەرم نەکەن لەیرا وە سەرم زیاوە. وتی نە نە کەس دەرت ناکا ئەوە شوێن خۆتە بەخوا ئەوە هەق پێنج ڕۆژە نوێژەکەتە لای خوا وتی هیچ گوم نایە وتی ئەوەیە پێت بەخشیە وە هەشت وە پێنج ڕۆژ نوێژ ئەی وتم باشە ئەو ئاوە تینومە لێی بخۆتی وین خۆتە لێیە خۆی دەستنوێژی پێسیێنی خۆتی پێ شۆری کەیف خۆتەوە ئاو خۆتە وتم خۆ دەرم ناکەن لێرە وتی نە شوێن خۆتە ئەی وتم بەخوا کەمەوە وەڵاهی ئەوە نەتینومە لەوەی ئیسە بڕۆم لێ شوێن بیخۆم وتی نا نا بەخوا تەواو ناوێ شەو ڕۆژ لێی بخۆیت و لێی بڕشێنی وتی تەواو ناوێ هەر وا پڕە نە زیاوەکە نە کەمەکە هەر وا پڕە. ئیتر شوێنەکەم فەریح و نازانم چ لەوە دوا. خوا ڕەحم کا ان شاء الله. خوا ڕەحم لە گشت بابا ئەمە یعنی کەسێک گوێی لێت بووە ئەم هینە بۆی باس کردووە و ئیسفادەی لێ کردوێ؟ ئێژم ڕۆژ بی بی زەلالا یەک کەس خۆشەویستم بی لە دوکانم بیاخە لەو بانجادە باسم کردوە ڕۆژ بی بی زەلام هاتە گیان. ئەو کاتە گەنج بووی ئەم خەوت دیە تەبعەن پەنجاکان بۆش. ئا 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 لە دەور 50 بووە. ئەرێ بەخوا. یعنی باسی هینێکەکەن کە یعنی ئەو کاتە شوانێک یان کەسێک یان مناڵێک یعنی بۆیت باس کردیە ئەوە چۆن بووە؟ ئەوە شوانێ بوو مناڵیش بەخوا شوان ماڵ حاجی ڕەحیم مامەم بوو گواری بوو خولەی ئەحمە میرەی ناو باوکی ناوی ئەحمە میرە بوو دوو برا بوون وتی مامە با بیانانێک و یەکۆ ڕۆیمان. بۆ سەر خەلە باسم بۆی کرد. ئەو مناڵە وتی مامە عەزیز بێ فێر نوێژم بکە شەرت بێ تا لە دنیای ڕۆشن مێنم پەک نوێژ نەخەم. منیش تەقەلام لێ دیا کرد فێر نوێژم کرد. هەرچیەکی هەڵگرت فێرم کرد وتم قسوور مەکە دە نوێژ وا بسێنە و وەها بکە و ئەیە بکە و بیکە. خوا ئاگادارە بەسە زوانە سوێنی خوان وتی لەو ڕۆژە تو ئەو قسەتە کردێ وتی یەک نوێژم نەفەوتیەوە بۆ خۆی مردە و ساڵ. سبحان الله. ئەرێ بەخوا. سبحان الله. تۆ خۆت الحمدلله ئیتر لەو کاتۆ تاعەتت واز لێ نەهاوردە تا ئەم دەقە. کوڕم ئێژم ئەگەر هەر لە ڕۆژی هەر لە نوێژ سە شەو ڕۆژ نوێژ کەم تەسکینیم نایە. الله اکبر. من قە ئیسفادەم دی لێی ئیسفادەکە کەوتە بەر چاو سەغڵەتیەکەمیش دی. خوا بەزیاد خوای گەورە هەموو لایەکمان مۆفەق کا ان شاء الله و هیدایەتی هەموومان بکات ان شاء الله. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.